ئەە کۆمەڵگە ئادارا کوتکەفتە سنووری ناحیا فدا خەکە بێ کۆمەڵگە هب دەست نبوون بەنگاکێ ساڵەمی و نبوونە هیچ خزمەت گوزاریەکە نالوودبژن هەبوونا پیسسیاتە ماتەسی سەرژیانوان وزارکنوان دروستکریا خۆمەوە سایتمەبوو مەچکە جو کچەکان ڕستی بۆچێکەکە دە بە بزۆین کومە چارێکێک هەیە دە بزۆین مەجووکێک هەیە دە بزۆین خۆت حکومت سولیتمە بڕێوەت بەت مچولنی لەبستی دە ساڵە من بێران بێ خەدامەتین. وەکو کومەلگۆمە کومەلگا ئۆدار شۆرە عنینم بە لە دیژی هەر دوسێ ڕژۆ جۆرەکە تێت گلێشی ڕۆکەت پش یا ڤایرۆسە کۆرۆنای دەرکەتی زارڕووکن مە هەمی لە دەڤەنەوە ئەف گلێش و بەرماوەکیت ماین کۆلانەوە ئە حەزکەین وەکو کۆمیرۆەوەژی ساورکەت و ئەمیڤیل حکومەت بە هەرێمە کوردستانی بکەین چۆڤەکی بەرفرە بەری خوب دەتە کومەلگە ها ئۆدار. مختاری ئاداژیت بێژێت تەوایە گوند و کۆمەلگە هێل دەردوری وان خزمەت گوزاری بۆ ئێنەژەگرم تێ کۆمەلگەهاوان نەبێت 1700 کەس دوێ کۆمەلگەهەیە دادژین ئەف کۆمەلگەهە وێگاوێ ڕێژە ناحیەکی هەیە پێتەویە حکومەتە هەرێما کوردستانی بچاوێکی بەرفرە بەری خودەتە وێ کۆمەلگەی ئەوان کێ ماسیار ڕاکە چونکی دەوروبەرێن وێ کۆمەلگەی دەوروبەرن وێ کۆمەلگەی دومیسە ڕزگاریە دابووە بێژم فەیدیە شاریایە نامرکە کەسکە زۆراواە فەیدیە ئەە هەمیە تاتینە چێکردن وەک شارە ئەوجو و سۆلین ئەف کۆمەلگەی ما وەستە بجداخوازەمە حکوومەتە هەرێمان کوردستانی هەیە ئەف کێماسیین وێ کۆمەلگەهەیە کێماسیان مەزن ئەوە ئەف جو کوسۆلینە و شارە ئە بهێنە چێکردن چکی نەخۆشی جێ چێت بێت. کۆمەلگە ئەدەل ساڵە 2007 هاتیە ئاواکردن دنەهادا نزیکی 650 خێزانان لە جین و دەست نەبوون لە خزمەت گوزاریات نان لوداخوازەکەن ئیدارە دەوەرێ. ئێدیوان پشتگۆ نەیەخن شێواقەدر کوردستان نیوز کۆمەلگەها ئادار.